کورە ئەو بایە هەر وازمان لێ نانی بەخوا. نازانم چ بکەم ئەمن. ئەو برایم لەلایەک، ئەو بابە لەلایەک، ئەو ژنە لەلایەک. سێ کوچکە. ئەو دەکۆخی، ئەو پارەی دەوێ، ئەو نازانم چی دەوێ، ئەو موشکلەی هەیە، ئەو ژنە ڕچی لەو پیاوەی دەبتەوە، ئەو پیاوە ڕچی لەو ژنەی دەبتەوە. کورە وەڵڵاهی ئەو بابای من بەڵایە. بەس بەڕاستیتان پێ بلێم کەس ئاگای لێ نیە، ئەو ژنەش نیعمەتێکی خودایە. با کەس نەلێ ئۆمەرە. ئای بابای شەمە کورە شەمە ئای شەمە بیریان مردنە با پیرینەوە مردم بابا کای هۆندە ساڵە منداڵی بێ خێوکە کەس ئاوڕەکم لێ ناداتەوە شەم. بەڕاستی ئەو کوڕەی من ئەگەر نەخێری نازێ نەبێ من پێی تێک دەچم. هەر دەرەچێتن خەمت نەبێ بۆ خەمت. ئەمن بەڕاستی منداڵەکانی خۆم خۆش دەوێ خۆش دەوێ حەز دەکەم منداڵەکانم نازیع بن یعنی مستەقبەلێکی باشیان هەبیتن. ئێ من شەروا حەز دەکەم نازیع بێتن مستەقبەلی بێ بێ بە دکتۆر بێ بە محامی بە شتێک. پرچت لۆ جوان بۆ ئەوڕۆ مێشت کردیە؟ نەوەڵا هەر کاڵ بۆتەوە تەمام بچم بیکەمەوە. نا نا پرچی مێشت جوانە پرچی مێشت یعنی دیکۆری تو جوان دەکا بەخۆشتە من چەند ئەتوم خۆش دەوێ ئەتوی نیە بەو دنیایە نادەم. ئێ منیش هەروا تو بەو دنیایە نادەم خۆ هەر تو منت خۆش ناوێ. ئەنە تۆ منی بەو دنیایە نادەی؟ ئارە وەڵا. دنیای؟ بە هەموو دنیا. هەموو کوڕە ئەرزی؟ قابیلە کێم هەیە لە تو زیاتر؟ یعنی قارەی ئاسیا و ئەفریقا و ئەوروپا؟ زۆر پێم خۆشە زۆر. ئەوجا مادام ئەمە تو یەکدیمان زۆر خۆش دەوێ دەبێ منداڵەکانیشمان یەکدیان خۆش بێ و نازیح بن و مستەقبەلێکی باشیان هەبێت. ئێ هەر وا ئەبێت. بەس جاروبار ئەگەر لە بابم هەبی بابم زۆر فەقیرە. ئاگام لێیەتی چی لێ بکەم؟ دەکۆخی. قابیلە چیە؟ یان ئەڵێ دەرمانم بۆ بێنە یان ئەڵێ ئاوم بۆ بێنە. ئەزانم دەست بەکەم بابم بزانم چی دەوێتێ. بەخوا ناڕۆی بۆ کوێ ئەڕۆی ڕۆیشتنی چی؟ بابمە. ئێ قەیچێکە باوکتە. بابمە ئەبی ئەبی فەوق الشجرە یعنی بابمە منی بەخێو کردیە. ئەو باوکتە منش ژنتم کاممان لە پێشترین بۆ تۆ؟ بابمەوە یعنی بابم ئەمنی چەند ساڵە بەخێو کردیە موهیمە. ئەتوش مهمی بابیشم مهمە ئەمش مهمم هەموو مهمین مهمە ئەوەیە کۆکی. ئەوە چیە شەمە ئەو قسە حەلق و بەلەقانە چیەکەی مەڕۆ ئەڵێم مەڕۆ یەعنی مەڕۆ تەواو. کورە بابمە بابم بابم دەکۆخی مەعقولە ئەم نەسبەکە بابم بابم دەکۆخیتن چیە توی ڕاستە ژنمی سەرچاو بەس ئەوە بابمە بابم ئەبی فەوقە شەجەرە ئەمن مساعدەی دەکەم و دەرمانیشی دەدەمێ خۆشم دەوێ بابم. دوایە گۆ 24 سەعات مشکلەتان هەیە خەسوو باب دش نازانم یان چتان دەوێ دەتانەوێ ئەمەی بایەنە بن دەستی خۆتان بەڕاستیان پێم ناخۆشە ئەو دلمت زەرد بە چەندی کڕی؟ بە چەنم کڕیوە چیە من بۆ خۆم مەشروعم کردوە بۆ تو دینارێکە دەی بە من باوکت عەمر پیرەمەڕێکی نەماوە ڕۆژە تا ئێوارە بە ڕێی دکتۆرەوە ئەیهێنی و ئەیبەی هەر دەقێ بمرێ ئەمرێ. بابمە مەعقولە ئەم موساعدەی بابی خۆم نەکەم؟ ئەرێ ئەوە چتانەوە حەقتان لە بابی هەڵگرتیە لە دایک پێم ناخۆشە بابی خۆمە دەکۆ گوناح دەکۆخی هاوار دەکە ئەمی گاز دەکە ئەمن یعنی ئەوە ئۆمەرم پێم ناخۆشە شتیوە ئەو کراسکوێ دەچێ کڕیە. ئەی بۆ خۆت بۆمت نەکڕی؟ وەڵی جوانە ئەمن حەزم لەو ڕەنگانەیە ئەوە پێ دەڵێن پەمەیی پەمەیی ئەوە؟ نا مۆرە. مۆرە حەیاتی. خۆت بۆ من نەکڕی؟ بەڵێ وەڵا بەخوای لێ دێتن بەخوای ئەتوم خۆش دەوێ بابم خۆش دەوێ دایکیم خۆش دەوێ هەموویان هەمووتانم خۆش دەوێ. باوکت هەموو شتی لە بیرت بردۆتەوە زانی؟ نا نا خۆشەویستی من و تو نەک باب ئەکبەر واحد لە بیر ناباتەوە بەس گوناحشە ئەمن حەز دەکەم مساعدەی بابی خۆم بکەم ئەمن نابمە ئۆمەر هیچ نابمە ئۆمەر. ئێ خۆ پێتم نەگوتوە ببە ئۆمەر تو وا ئەڵێی. ئەرێ. کوا من قسەم کردووە؟ بابە تۆ بۆ خۆت خۆت توڕە نا نا ئەکەی. محاول دەکەی ئەمن مساعدەی بابی خۆم نەکەم ئەمن ئەوە دەچمە لای بابم. نا ئاخر حەز ناکەم بڕۆی حەز دەکەم لە تەکم دانیشی قسەی خۆشم بۆ بکەی. بەسە خۆ تو منداڵی مراهقی تو بچکۆکەی. ئێ حەز دەکەم دانیشی لە تەکم واز لە باوکت بێنە باوکت نەخۆشە. ئەمن واز لە بابی خۆم بینم ئاخر ئەو بابە بەستە زمانە ئاخر ئەمەی گەورە کرد ئێستا ئیختیار بووە ئەمە دەبی مساعدەی بابمان بکەین. ئەی ئەویش ژنی هێنا وازی لە دایک و باوک خۆی نەهێنا؟ کێ؟ باوکت. یەخی ناکا ئەمەی بەخێو کرد. ئەمەش دەبی ئەم مساعدەیان بکەین یعنی ئەجیالەن لە دوو ئەجیال دەڕۆم یەک دەقە ئیشمە ئێستا باشە. دە تخوا شەمۆ مەڕۆ دە دانیشە ڕۆی چی ئەکەی من حەزەکەم قسەی خۆشم بۆ بکەی. ئاخ بابم ئەمن دەبی مساعدەی بابم کەم گوناحە دە کۆخی دان دە کۆخی. ئێ قەی ناوە توشی خۆت چاک نابێ دە دانیشە من حەزەکەم دانیشی قسەم لەگەڵا نا بکەی. دەڕۆم. دانیشە بەخوا ناڕۆی من قسەم لەگەڵا بکەی. قدلا من حەزم لە قسەکانتە. قەی نا کە دە خۆخی دە کۆخی ها پح پح پح. دە وازی لێ بێنە دە دانیشە بەسە. ئێخ باسی چ لۆ دەکەی جێ بابم. باس چی ئەکەم باس قسەی خۆشەکەم. بەڕاستی نییە. کورە جدێ. شەمۆ. عاتفەم دەچێتەوە دە کۆخی زەوقم تێک دەچێ ئەو پیاوە زەوقی منی تێکدایە کاکە کەم بوو خۆخە دوو سێ دەقە جارەکە من مناقەشەمەیە لەگەڵ ئەوەی خۆم عایلەی خۆم دەچمە لای گوناح مقاومەم نەما. ناژمرێ لە کۆڵمان ببێتەوە. ئای لە خۆم غەریبێ ئای لە خۆم بێ کەسێ کورە بەلاش نەگۆترا مالکم ئەولادکم عەدوەن لەکم. وەلیە کاکە وەلیە. شامۆ. من ئەمرەوە لە ناو بەتانیەتم دانەیە گەرم و نەرم دانیشتی بە خۆمە جەمادانێ ئەوە چ زەقم کردی ئەمن لە گەژنم کە قسەم کرد ئەوەندە پحەڕیم نەکە زەوقی من تێک دێت و. شەمۆ دەرمان کۆخەم نەمایە. کورە من مردم چ دەبات شروبی ئەوەی بکڕم سەرما خوردگی. زۆر سەرما بۆ شەمۆ. یەک سەرما فکی زێشێ چارە کاکە. شەمۆ شەمۆ هەست دەکەم ئۆکسجین لە غورفەی نەمایە. کورە کاکە دەنگت دێ تو دەنگت دێتن ئەمن ئیشم هەیە جێب دەمن. تو ڕاوەستە بابە جێب دەمن. ئەمن چەند مساعدەتم کرد بزانە منداڵەکانی دیکە ئەتویان بردە کرە خۆیان. شەمۆ زۆر مەمنونم لە تو شەمۆ. ئەمن عەزەکەی چ شەربەتەکەی لە بۆت لە هەولێر دەدەینم. شەربەتە. شەمۆ حەزم لاوەیە شەربەتی. نا نا گندۆرە نا گندۆرەکانی ئێستا نوێ هاتیە هیچ ئیسفادەشیان نییە. شەمۆ. ها. سەرمامە شەمۆ. قەینا کەنا گەرما دەبی جەو خۆش دەبیتن ئێستا ئەمە بەرەو هاوین دەچین جەو خۆش دەبی بەس ئەمە یەک قسەت پێ بڵێم بەڕاستی ئێستا جەوی من لە گەژنم دانیشتبووم قسەم دەکرد قسەی خۆشمان دەکرد یعنی قسەی وامان دەکرد یعنی حەزمان دەکرد منداڵەکانمان مستەقبەلێکی باشیان هەبی ئەو کۆخەیە تۆ بەح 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 جەوی منی تێکدا. شەمۆ. ها. قوربانت دەموادی منداڵەکانی شەمۆ. هەموویان مەزبووتن هیچ عەیبیان نییە ئەتوو تەئمین بە هیچ نییە لە گۆڕێ. شەمۆ من گەردەنی تو ئازادەکەم بە زیوانی نییە. ئاه ئی من ئازاکە نا نا بە کۆخەت پێک تێک دەچم ئەتوو گەردەنی من ئازاکە گەردەنی وان ئازا مەکە ئەمە حەز دەکەم بەڕ ئەمە حەز دەکەم بچمە باشتێ ئەوان بارەستە باشتێ ئەمە حەز دەکەم نییە جەوم خۆش بیتن ئەوان جەویان خۆش نەبیتن بابە. ئەمە مستعدم لەمە دوا ڕۆژێ چار شروبی سەرماخوردی کرد ببینم بزان چەند خۆشە دەنگت نایەتن چەند خۆشە جەوەکە هاتیە ئەگەر ئەوها بە مرتاحی دانیشی و خۆت بنووی ئەمش لەگەشم بە سەعات قسە دەکەن مشکلەشمان نامیێتن ئەڵڵا جەوەکی هادی خۆش هیچ مشکلەمان نیە ئێستا بابا ئەجە با پێت بڵێم بەڕاستی فعلا یعنی ئەتوو بابەکی موزاحی بووی مساعدەی مەت کرد ئەمەت گەورە کرد ئەمەت گەیاندە مستەقبەلێکی باش ئێستا هەموو شتێکمان هەیە بابەکی باشە بابە ئەرێ پێم لێ بابە جومعە لەگەڵ دێ سەفرەی دێی بابە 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 بابە. بابم مرد. کورە هەدۆ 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 بابم مرد. والله بەس تازێکی محتەرەم بوو ئەکبەر واحد لە مەنتیقەیات بۆ تازەی بابی من تازێک بوو بەسەر بڵندی لە کۆڵمان کردەوە بەڕاستی ئەتوو دڵت داکەت ئیسراحەت کرد بابم مرد پرتە پرت نەما کۆخە نەما هیچ نەما. ئێوە ڕاستە بۆ تو هیچ بێ بەڵایە و هیچ هیلاک نەبوویتە بەس ڕاوەستای بەخێر بێی خوا حافیز تەواو بەڵام من سێ ڕۆژ هەر پشتم شکا ئەوەنە ماڵ گسک دەم ئەونە میوان بەڕێکەم ئەونە قاپ بشۆم ئەرکەکە هەمووی بۆ من بوو خۆ بۆ تو نەبوو. یەقین ناکە باب مەمرد یەعنی خەزورتە یەعنی نێزیکترین پاش پاش بابی چێ دێ خەزور دێ. ئینجا چیە من شەمرم تو شەمری قابیلە ئەم غەمی لەوەی دەخۆم چار سروبی سەرما خوردگیم لۆ کڕی جارێ نەیخواردەوە مرد قوڕبەسەرەی. ئێ هەر ئەمرێتن. قابیلە هەموو کەسێک ئەمرێ. هەموومان دەمرین بەس ئەو بە عەزاب مرد وابزانم نەفەسی قەتع بوو وابزانم. ئیستا وەی پێ ناوێ شەمۆ گوێ ڕاگرە با قسەیەکت پێ بڵێم ئیستا ئەچی بۆ لای هەدۆی برات ئەو ماڵە ئەو میراتیە دەنک بە دەنک لەگەڵی بەشێکەی دەرزیەک کە چەند بێ قیمەتە ئەیکەیتە دوو کەرتەوە لەگەڵی. ئەم دەرزیە چی بینم بە کەتەری بکەمە دوو پارچە. ئەی چۆن میراتیە؟ ماشاءاللە ئەتوو بەس بە دوو ماڵی دنیا کەسی فکر لە مردنێ ناکەی ئەو بەستەزمانە دیتت پەح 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 ئاخیری مرد نەفەسی خەت هەبوو نازانم دەستگۆتە سەر دەوی دانابوو ئێ مرد خۆ خوا دەست دەست عافوی دەوی کا دانابوو ئیتر چی تو ژۆنە ئەتوو نەفەسی خەتا کرد؟ بۆ خۆ من عیزرائیل نیمە مرد خوا عافوی کە. ئەو چاوم چاوم چا نابتەوە. ئەو چاوت بە چی وای لێ بە هاتووە؟ پێشکەی پێشکە ئەسڵیەکان هاتووە چی تایرە سەر وش لە تازێ بە چاوی مەدا و ڕۆیشت. بەخوا یەک عەیبت نییە بە قەستی وا ئەکەی لەبەر لالا من. بڕوا بکە نابێ ئەو چاوم قەپات بووە. وەک پێتم گوت ها ئەچی بۆ لای هەدۆ ئەو ماڵەی دەنک بە دەنک لەگەڵ بەشەکەی. ئەی باشە حەیاتم دەزانی چیە بەس لە تۆ عاجز مەبە ئەمن هەموو شتەکت لۆ دەکەم. ئەرێ هەدۆ وەڵا. ژنی بێنا لە کۆڵمان بوایە تۆ هیچم ناویست. وەڵا ئەرێ وەڵا. هیچ خەیرە باش نەبین ئەوە یەک کۆمەڵ ئەشیامان دایتێ تەلاجەمان دایتێ پانکەمان دایتێ ئەوە چشم دایتێ ئەوێ ڕۆژێ ماسیحە. تۆی پێ نایە بڕۆ ماڵەکەی جا لەگەڵ چەند باشم بەشکە. چەند بەسە میرمە من بلبلەکەمان دوو قەفەز تێدا بوو بلبلەکەم داوی یەک لۆ خۆم. بەس ئیمە مێیە بوو بە فەرقەوە ئیوی نێرە بوو بە تەنێ مایتەوە ئەویش زگورتیە بلبلەکەش زگورتیە. بۆ ڕەنگە ئازایت کردبێ ئەو شتانەی بدەیتێ. پشیلەشمان هەبوو دوو پشیلە پشیلە مێیەکە بە فەرقەوە لۆ من پشیلە نێرەکەش بە تەنێ لۆوی هەر هەموو زگورتیە ئەی بابە چاو. جا من هەتا تو تێگەیەنم قسەی خۆم لە بیر ئەچێتەوە. عەلا کول ئەم دەست مەکەم برام بزانم چ مشکلە چی نیە حەل کەم. ئەو شتانە دەنک بە دەنک بەشێک دەنک بە دەنک. چار قۆپچە بیتن دوو قۆپچە لۆمە یەک دنکە قۆپچە لۆوی. لە یەک دەرزی خۆش نەبی وەک پێتم گوت. لە یەک مانقری خۆش نابم. چۆن شێت بووم بە دەست ئەمانەوە. کاک شەمۆ ڕاستە تو برا گەورەی. تەبعەن. بەس دەبی شتەکان هەموو نیوە بی نیوە بی چونکە برا برایە کیسی جودایە. ئەوە ڕاستە ئەمش لەگەرتم برا برایە کیسی جودا ڕاستە ئەگەر پارە تێکەڵ بیتن یانی پارە تێکەڵ بی باش نییە. ئێ وایە وا. بەس با پێش بلێم ئەتو ژنت نەینایە کاکە. ئەمن ژنم هینایە ساحب عایلەمە منداڵم زۆرە باشە تو کاونتەرت لۆ چیە؟ ها؟ کورە ئەتو غەسالەت لۆ چیە؟ ئەی هاوەر لەو غەدرەی. کورە ئەتو سپلیتت لۆ چیە کاکی خۆم؟ وەڵا هەر ئەوە مابوو. باشە تەلەڤیزیۆن لۆ چیە؟ کورە کو لۆ چمە کاکە ئەمنیش گەنجم لۆ خۆم عەزم لێ متابەعە بکەم ئەمە خاستم بکەم خۆ دەزانی کابرایەکی ڕیازیمە عەزم لە دیار تۆپانەیە. ئەوەش مشکلە نیە قەلۆلە چ دەینی بەتانە کو دۆشەکەش دادەین لە سەر دەمی بە مرتاحی کاکە تۆ ئەتۆ وەڵا کورە تۆ ژیانت خۆشە ئەتو پێویست بە هەموو شتەکی نییە بەڵام ئەمن ژنم هینایە پێویستم بە هەموو شتەکی هەیە کاکی لۆ خۆم. دیارە شەمۆ دیارە مەخسەد تێ ژن لە بۆ منێنی ها دیارم پێویستم بە ژنی ئەمش حەزم لێ وشی تۆ ژنم هەبی مندارم هەبی یان دەزانم شتوانە شەمۆ ئەتوو بە کورت موختەسەری دەزانم هەموو ئۆینەکە لە بن دەستی ژنتە بەخوا دەنا تو گەلە گەلە فەقیر بی بام بەڕەحمەت بی ئەزانی تو چەند خۆش دەوێ شەمۆ ئەمن بە بیرمە بەخوا تەمەنم سێ مانگان بوو ئەتوو لە جیاتی داکمەوە دەگرت قوتی شیر لە بۆ دەگرتمەوە مەمەت دەدامێ بەس ئەو ژنە ئەو ژن سڵتان کوژیا هەمووی لێ تێکدا مارەکەی تێکدا شەمۆ ئێستا کاکی خۆم خۆشە. ئابا کار لە کاران نەترازێ. وچی پێم گۆتی شتەکە دەبی نیوە بە نیوە دەزانم چونکی ئەمن کوچکۆکەمە ها کوچکۆکەمە ئەو دۆکەمە دەرێ مێرستانم ئەتو دەتەوێ غەدرم لێ بکەی ها. کورە بابا ئەو زەختە سەلامە لۆ کوچکۆکە خۆت و جوچکە نی. شتی وا نیە شەمۆ نیوە بە نیوە یەعنی نیوە بە نیوە. کاکە مشکلە نیە مادام ئەمەت کردە برا گەورە بە خۆشت جوچکە دەبی بە عەدالەت تەوزیع بکەی وەیە نا ئەمن ئەسڵەن حەز ناکەم غەدر لە کەس بکەم خوشۆن لە برای خۆم. کاکە با دەست پێ بکەین لە شتە گەورەکان تەلاجە لۆ تو مجەمیدە لۆ من جوانە یان نا کەوانتەر لۆ من سەبەتی نانی لۆ تو سەحن لۆ تو تەلەڤزیۆن و سنی و لەمپەش لە بۆ من توخوا ئەوە عەدل نییە؟ قەبوڵمە بەڕاستی حاکمەکی عادیلانەی بەس ئەو شتانەی کە وت گۆت ئەمن لە هەندە شتی ڕازی نیمە خاستەن سانەکە چ مۆدیلی نمایە ئەمن شەمۆ لە ئێستاوە تەلەفزیۆنەکەم دەوێ. ئێ خۆ ناتەوێ ئەمن جیازەکی دیجیتاڵ دۆ بکەم کاکی خۆم بەسە ئەو جیازە چ عەیبی نیە دەتەنی خۆ لەگەر تەلەفزیۆنێکی ڕەبت بکەی هەموو قەناتە فەزاییەکان وەرگری ئەو تەلەفزیۆنە چە بەرەق لێدایە بەڵێ خۆ تەلەفزیۆنەش ئەلوانی تەواو نیە و سەوتیش تەواو نیە کاکە تەلەفزیۆنیش لۆ تو بزانە چەند بە سەمیرم ئەمن چەند بە ویژدانم چەند بە مەوقیفم. وەڵڵا بابە بە مەوقیفی. حەز دەکەم. باشە کاکە قبوڵمە. برا من برا یانی نیە ئەمن غەدر لە هەموو دنیای بکەم لە برای خۆم ناکەم چونکی برام فەقیرە گسکەیە ژنی نەینایە دەبی یارمەتی بدەم مساعدە بکەم کاکە. دەزانم شارەزات. تەوان بەس دەمێنێتم پانکەی سەقفی بە خۆت دەزانی هەر کەس پانکەی سەقفی خۆی لە غورفەی خۆی بایەکی خۆش فێنک لە بۆمان دێتن. چەند بە زەمیرم چەند بە ویژدانم چەند بە مەوقیفم. ماشاءاللە بە مەوقیفی. مەمنونتم. بەلاش ناوێن لێ نای مەوقیفاوە. باشە شەمۆ ئەدی پانکەی عەردی؟ پانکەی هاتێ نەما گوت ڕەبتانەکە مجەمیدێ ئەدی ئەو مجەمیدێ گەرم بی ئەم لای پانکە بین لای مەچینەکەی دانێم هەوا لێ دەرفێنە بووتەوە. دە باشە کاکە هامان گوتی ها بێ زەمین وە چاوەکەم کاکە پانکی عەردەکە لە بۆ من پانکی سەقفش لە بۆ براژم چێ بە خۆ دەزانی براژن دەستە متبەخێ قاب و قاچاخی دەشۆ ئەوجا پانکەی سەقفی پێ دەبی هەوایەکی فێنکی لۆ دەچی. دوانا قبوڵ ناکە باسی براژن بکە کاکە تو ئەوە ماقول نیە ئەمن لە شروتەکانم دامنایە مجەمیدە ڕەبتە لەگە پانکەی عەردی لەبەر ئەوەی هەوا لێ دەدا هەوایەکە ساف دەبی ئاوی سارد دەخۆینەوە هاوینان دنیا گەرم دەبی لەو ڕۆژانە. وەڵاهی شەمۆ شتوانێ لە هەموو شتەکی ڕازی بم لەو پاکی عەردی ڕازی نیمە. نا دەبی ڕازی بی کاکە دەبی ڕازی بی لەبەر ئەوەی ئەوە یەکێ لە شروتەکان دوای ئەمن ڕەبتم کردێ مەوزوعی پانکەی عەردی لەگەڵ مزەمیدێ. دەزانێ تو زۆر زۆر کەلە ڕەق و عینادی. ئەمن؟ ئەرە وەڵا. تازە بە زەمیر و ویژدانم بە وەقفم ئەو کەلە ڕەقێ لە چێ هات؟ ئاخر زانێ چێ تو وەم لێ دەکەی وەم لێ بکەی لە هەندە شتی دەرچم قسەی بکەم. کو قسەی دەکەی؟ کو دەتانی بەرامبەر برا گەورەی خۆت قسە بکەی ئەمن هەمووم تەوزیع کردیە. هەنوکە ئێستا ئەوەندە مناقەشەی ناوێ ئەمن پانکەی عەردیەکەم دەوێ و تەواو. پانکەی عەردی؟ کورە ئەمن کورە دڵم دێ برا گچکەی خۆم عەز کەم لە مەوزوعەکی وا بەسیت وەلەو خەدیست لە بکرد ها بەتەمای چتە باشەکان ببەی موشکیلە نیە پانکەی عەردی لۆ تو موبەڕیدە لە بۆ من. هەی هەی وەڵڵا بابە تو بە زەمیری دەزانی ئەتوو جەرگی من کون کردیە مشکلەی پانکەی عەرب و ئەوجە نۆبەی موبەڕیدەیە. یانی ئەم لەوەندە بێ ویژدان و بێ زەمیرم غەدر لە برا گچکەی خۆم بکەم و جەرگی کون کون بکەم کورە هەر قیمەتی نیە مالی دنیایە کاکە با حەل کەین موبەڕیدەکە لەوەم بیتن نیوەی پارەکە دەبێت با لەوم بی ماڵ دەکەم مستحقم. نا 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 شەمۆ شتی وا نیە لەوە کات کە تێوە غەدرم لێ بکەی ئەو موبەڕیدەم زۆر خۆش دەوێ. ئەوەل بابە ئەوەل باب ئەسلیشە هەر جارەشی تەمەشای مبۆڕیدە دەکەم شەمۆ بابی ڕەحمەتیم دێتەوە بەرزای بە قوربانی گۆڕەکەشی بم شەمۆ. ناکە بابی هەموومان ئەبریتن. ئێ دوای شەمۆ قەیدی ناکا باشە ئەتوو. نوێژ بوو. ئا هیچ نەدێ. ئێ. ئەوە پێشکەم شەمۆ. ئێ بەسیتە ئێ. باشە ئەتوو دەرێ پارە نیوە بە نیوە دەتدەمەوە ونیە؟ ئێ. کێ دەرێ ئەو پارەیە دەدەیەوە من؟ کێ دەرێ هەتا دە سالیکە پارەکەم دەدەیەوە؟ یەعنی ئەمن ئەوەندە جێی ئەوەی مە بێ سیقەی مە کە پارەی عالەمیان بخۆ بە من. وەڵای شەمۆ ڕاستە تو برای گەورەی احترامت دەگرم بەس هەندە قسەی دەکەی بەڕاستی یەعنی یەعنی تێکەرە تێکەر بەڕاستی. نا نا مقەدرە تو ناکەم تەئمین بە ئەوم بەڕیدەیە جێ بدە من زۆر خۆشم دەوێ لەبەرئەوە منداڵیشم زۆرە پێویستمان بە هەوایەکی زۆریشە پارەکەت دەدەمێ و مشکلەکە نیە عیلاج دەکەین عیلاج دەکەین. کورە کاکی خۆم دەزانی چیە ئەوڕۆکە هەموو شتەکە مەوزوع بوویتە وەڕەسە وەڕەسە. ئەتو وەرەسە چیە یەعنی ئەمن وەرەسە غەدر لە برا گچکەی خۆم دەکەم ئەمن. زانی چیە شەمۆ وچی پێم گۆی چاوەکەم ئەو موبەڕیدە یادگارە یادگارە چیە بابی ڕەحمەتیم لە دیاری دادەنیشت لێ پارە داوە بە قوربانت بم. کورە بابە خۆ چارلس برۆنسن نیە لە بەرامبەری دادەنی پێشکە بوو بەسیتە ئەتو جێ بدەم ئەمە غەدر لە برا گچکەی خۆم ناکەم نیائیەن پێشم ناخۆشە ئەو قسانە بکەی. باشە کاکە مشکلە نییە مادەم وایە با خەڵک نەڵێ وەڵا ئەوە تەعەدای لە برای خۆی کرد غەدری لە برای خۆی کرد مشکلە نییە موبەڕیدەکەیان گرەوە و پارەکەی بدە من. ها شەمۆ گیانەکەم ئەم پارەم لە کێ بوو ئەم بەخۆم دایهم هەنووکە هەندە هەندەی ناوێ شەمۆ با سەر یەکتری نەهێشێنین ئەتوو حەلێکی لە بۆ ئەو مەوزوعەی بدینەوە. بەڕاستی دەبی حەلێکی لۆ مەوزوعە موعەقەدەی بینەوە ئەمە حەلەکە بەسیتە. ئەمن هیچ غەدر لە برا گچکەی خۆم ناکەم کاکە پوشەکە لۆ تو تەنیشتە ئاسنەکان لۆ من کوا سەبەتەکە لۆ تو water pump ەکە لۆ من سۆندەکان لۆ تو دینەمۆیەکە لە بۆ من wire ی سەرە plug لۆ تو بۆتێکە بە کاملی لە بۆ من ئێ کورە من لەوە زیاتر چ بکەم لە برای خۆم. دەزانی سێشەمۆ وەختە وچی بابم توشی جەڵتەم کەی ئەمنیش بکوژی. سێشەمۆ دیارە ئەتوو ئەمن بە گێل دەزانی یان بە هێڕم دەزانی. بەخوای دەزانی چیە ئەتو چەند عیناد لە تو عیناترم لە من بڕیدەکەی زیاتر بترازێ هیچ شتێکم ناوێ چونکە زۆر زۆرم خۆش دەوێ. نانا ئەو بوختانە نەکەی نەلێ بابم تکوژ بە غەم و شتی وا پێم ناخۆشە نیاییان لەبەرئەوەی ئەم بابم هەتا مرد ئەمن مساعدەم کرد بە حەیاتی خۆشم دەوم نەگرتیە نەکەن باسی شتی وا بکەن ها. شەمۆ وەت کرد بکەینە شەڕ. نانا بە شەڕ نابی بەراوە زەختم زەختم کاکە وەرە با بچینە لای مام سیسۆی مشکلەکە حەل بکەین. ئاه زۆر باشە. بەسیتەوە چییە؟ وەڵای خۆ مام سیسۆ منیشی زۆر خۆش دەوێ هەستە با بڕۆین. دوبا بڕۆ دەرسە دێ. هەستە دێ. ئەتوو بڕۆ ئێستا دێمەوە. هەستە تو پێشم هەستی. یۆڵا. ماندی نەبی براژن تۆی. بەس پێم برێ هەتاکو ئێستاکە چەند بەرداغ شکاند؟ ئینجا بۆ لەسەر پەرداغ و پێڵش محاسەبەمان ناکەی؟ بابە محاسەبەت دەکەم گوێ بگرە هەتا ئەتوو نەبوویە خێزانی شەمۆی برام ئەمن هیچ مشکلێکمان نەبوو بەردەوام لەو مارەی پێکەنین و خۆشی و شادی بوو ئەتوو هاتی بەرەکەت نێر لەو مارەی واللهی و باللهی و تاللهی ئەو جار یەک شتی لێ ببینم بزانم لە بن شەمۆی جێ برایم بخینی زمان لە بڕا دەبڕم تێگەیشتی؟ تخوا ئەتوو زمانم دەبڕی زمانی من بە توو نابڕدرێ خۆ من باوکتم نەکوشتووە میوان جاران بۆ لای باوکت دەهاتن میوان چ ئیشی هەیە لای من ئیستە بێ؟ ئێستا هێشتا نەسحاری خۆشت خێرە کردمەسە دەکەی واللهی ئەو جاری یەک پیارە بشێ محاسبەت دەکەم هەمووت پێ دەکڕمەوە. ئەی بڕۆ لە پێش چاوی شەمۆ بڵێ هەستە لە پێش چاوم بزر بە تا یەک گەڵاسم لەسەر سەرت دەداوە. نانا ئێستا گڵاسە چی مەشێنە با دوایە لە میراتەکە نوقسان نەبی دوێ منیش شەمۆ نەک 100 شاپ 200 شاپیشم بێدە برا گەورەمە ئەمن احترامی دەگرم چاومانە شەمۆ. چاوتە شەمۆ ڕەبی عەمر ناوە ڕاست بی هەر چاوت لە میراتی بێ دەبا ئەو میراتی هەر بۆ تو بێ. کۆرەش بە کۆرەش دەرێ دوو چاوم ساغە هەم چاوم لە میراتی هەم تۆ تەمەشا خۆ قابەکانیشی بەجێ هێشت. زمانێ زمانی وەرە دوو بز درێژە قابەکانی پێ نەشێت دەزان مەقسەدی ئەوەیەتی ئەم قابەکانی لە بشۆم بەمەوە ماری خەیتنا مشکلی ئەوە دەش دەکەم. عیبیتی آه. هەدۆ مالی نەبی چۆنی؟ هەدۆ ئەوە چیەوە؟ ئەو گڵاسانە چیە؟ ئەو قاپ و قەزاغە چیە؟ ئەو مڵاکانە چیە؟ ئەو چیە ئەوان شکیە؟ ناوەڵەوە یارمەتی براژنەکەم دا. یارمەتی براژنەکەت؟ بەێ. ئێ باشە ئەوە کورە بابە پیاو کەنی ئەو شتانە دەکا؟ لۆ خۆی چ عەیبی تێدایە پیاو یارمەتی براژنە خۆی بدا؟ وڵا هیچ عەیبیشی نییە بەس نازانم با فکر کەمەوە کە ئەتوو چت کردیە. وەڵاهی مام سوزانی چیە هەندە حاڵەتی زروری هەیە بەڕاستی دەبی پیاویش یارمەتی ژنان بدە وایە یان نا؟ وەڵاهی هەدۆ بەڕاستی پێت بلێم ئەتوو چاومانی ئافەریم لۆ تو پیاوی. سپاست دەکەم. ئەرێ هەدۆ تازە دەنگی گۆم گوێ لێ بوو ئەتوو گوڵالە ژن برایەکەت خێزانی شەمۆی بە من نالێ ئەو هەڵڵایە لەسەر چ بوو؟ وەڵاهی دەزانی چیە مام سیسۆ هەڵڵایەکە زانی لەسەر چ بوو؟ کاکە یەک دەمە مناقەشەی دەکەین ئەو دەگۆ دەبی ئەتوو بسمیل کەی قابەکەی ئەم دەمگۆ نادەبی ئەم بسمیل کەم ئەو مۆزوعەکە یعنی ئەو شەڕە لە نێوانمان دروست بە خودێ ئەگەنا هیچ شتێکی لە گۆڕێ نییە. ئاه مۆزوع مۆزوع قاپ شوشتن و بسمیل کردن بوو. هەر ئەوەندەیە. بەرێ. هەدۆ ئەتو کابرایەکی زۆر زۆر عەقڵی وەڵاهی ئافەریم لۆ تو ئەمنت ئیقناع کرد بەس دەزانی چیە ئەمن فکرم کردتەوە لە مەوزوع ئینگۆ ئی تو ئی برات وابزانم شەمۆ دەیەوێ ئەتوی بێ بەش کا لە میراتەکەی ئەوجا خۆی و خێزانی وابزانم پێکهاتنیان لەسەر تو دەیانەوێ هیچ شتێکت نەدەنێ ئاخیری وەت دەدێ قوڕبەسەر دەبی یەک دینارت نادەنێ ئەم وها دەزانم تێگەیشتی؟ وەڵاهی چاومانی مام سوسو وەڵاهی وەعد بی ئەگە ئەو مشکلە بۆ حەل کەی شەمۆ لێ مەگەڕێ غەدرم لێ بکا لەگەر خاس ئەو سندام کوشتێ براژنم دەزانم هەموو ئۆینەکە لە من سەریویە وەعدت پێ دەم شتەکت بە حەلالی دەدەمی. والله يا ذو عفرم لو تو اتو دەتەوێ پارەی بدەی ئەمن خۆ تو برات کورام هەردووکتان ڕادەشم بە پارە ئەتو بەڕاستی تا بێ عەقل کەرارێ وەڵا ئەتو لۆ خۆت لۆ خۆت مشکلەی خۆت حەل کە ئەمن هەموو شتەکم هاگا لێیە ئەتو هاگا لە خۆت بی ئەتو قوڕبەسەر نەبی لە ناو مەوزوعی تێگەیشتی؟ ئەرە وەڵا باش تێگەیشتم قوربان مام سیسۆ بەڕاستی بەڕاستی ئەمن قەت قەت نەمزانی وەها پیاوەنێت بەڕاستی بەڕاستی ئەتو پیاوی سولحەی بەس زان یەک مشکلە هەیە دەمەکان کە درۆیەکم لەگەڵ کردی مەوزوع خۆ قاپ قاچاغ نەبوو ئەدی مەوزوع شەڕە میراتە میرات کاکە بە کورت مختصری شەمۆ وچی نا یعنی نازم وچی لایەتە وچی مشک پشلە فیلم مشک پشلە دیتیا آه تۆ مزێری ئافەرم کو یعنی پشلەکە ڕای مشی دەنێ مشکە لە ترسان خۆی لە کورەکەی دەنێ کاکە ئەم بووی بە مشکەکە نازانم یعنی خۆم لە لەو کونی دەنێم لەو کونی دەنێم لەو کونی دەنێم ئەوەش گوڵاڵەخانی براژنیشم لە بوویتە پڕینگ یعنی ئەو هاکو قەبارەک نەدە دەم خواردن وەڵا ئەو ززان چ بکات خۆت باوێنە ئەو سکانەی لەگەر ئەو مڵاکەی خۆت بشارەوە ئەتونیا هەموو حەقت دەستێ ئەگەر وەها بی کورە کوڕی من عەزیزی من بابی من جۆب دەبرا. بەرێ. ئەمە پێ دەنێم ئەمە مامتم. بەرێ. تەختیتە کرد لۆ دانێم جوان عەنتیکا. بەڵێ سوپاست دەکەم. برای خۆت دەی نیە کنە من. بەرێ. بە خۆت و برات وەرنە کنە من. ئەمە مشکلەی گۆ حەل دەکەم. هیچ پارەشم ناوێ هیچ شتەکم لەنگۆ ناوێ. بابتان بەرەحمەت بی زۆر برادەری من بوو. تێگەیشتی؟ ئەو عەقلەت نیە ئەو عەقلەت ئەو ئەو ئیش پێ بکە ئێرە ئێرە ئەو دەماغەت ئیش پێ بکە تێگەیشتی لە من؟ تێگەیشتی؟ لێت گەیشتم لێت گەیشتم مام سیۆ بەس مشکلەکە ئەوەیە شەمۆ دەرێ ئەم برا گەورەمە. شەمۆ چ دەرێ ئەمانی بستەک لە تو درێژتر لە من کورتری. قەمیز لە بۆ تو کچکەترە لە بۆ من گەورەترە. مشکلەکە ئەمن ئەوەیە برا کچکەمە دەیانەوێ حەقم بخۆن چاوەکم تو لۆ لە من ناگە بە قوربانت بم. کورە من تێگەیشتم خەڵاس کورە گەورەتر و کچکەتر نییە درێژتر و درێژتر و باریکتر و قەڵەوتر و زەعیفتر چ عیلاقەیە ئەوە برای تووە ئەتوش برایوی شەرعەن بە قانون بە هەموو شتە بە یاسا ئەنگۆ ناوی نییە حەقی کەستان بستێ نە حەقی تو دەستێ نە حەقی وی دەستێ باژنی هەبی واژنی نەبی ئەوە عیلاقەی نییە ئەو مەوزوعە تێگەیشتی لە من دوایە براکەت بینە بە هەردووکتان وەرەکەنە من مشکلەتان لۆ حەل دەکەم بڕۆ دەی بڕۆ بەسە. ئاخ مام ڕاست ساغ ئێستا مشکلەی ژن هێنانیشم هەیە دەمەوێت کورە دوایە ژن کورە ژن چی وا لەو تا دەکەین محتەرام زۆر لە ژنی وی جوانتر بی و زۆر زۆر ڕێکتر بی و زۆر زۆر جوانتریش بی. قوربانت بم واللە چاومانی مام نێدا چاومانی هەدۆ دە بڕۆ دەی واللهی ئەو کوڕە وابزانم بێ عەقڵە کورە من پێ دەرم مشکلە لۆ حەل دەکەم حەل تەواو. کاکە بەڕاست پێ بلێم ڕاستە ئەو بزانە با پێ بێم مام سۆ ئەو برایە من 24 ساعت شکات دەکا حەیای منی بردێ لە مەنتیقەی جوان نییە. بەڕاستە شەمۆ؟ ئاگام لێ هاتە کنە توش دەلێ وەڵا شەمۆ غەدی لەمە کردیە و موبەڕیدەی دەبا غەسالەی دەبا کەوەنتە عەیبە. نا دوو سێ قسەی کرد بەس قەید ناکە توخۆت عەزمەکە ها کە بگرە زایە جغارە بکێشە. ئەوە چە کێندەوە؟ ها کێندە بە بکێشە. قورعان وەزعت باش بووە. کورە ئا ئا بە قورعان باش ئاگام لێ لە دایرەی لەولا لەولا قوتبی نوشتووە. پارەی لێ بدەی لۆ خۆت. کورە ئەوجا چێ بە هەموو عەقلی خۆی چمە من دەرێ ئەدۆ دەرێ وەڵا مام سیسۆ ئەمن نییە هەندەک پارە و مارە هاگام لە تو دەبی ئەگەر شتم شتەکم کورە گۆتم ئەمن خۆت و برات بە پار ڕادەکێشم ئەوە قسەیە تو لەگەم دەکەی دەوێ ئەمنی ئیقناع کە. کورە غەلەتیشی زۆرە چۆ بەژنی منی گۆتی ئەگەر قسە بکەی زمانت دەبڕم کو دەتوانی زمانی ژنم ببڕی تۆ. بەژنی تی گۆتێ زمانت دەبڕم. ئا لۆ فاتەڕەشە بکاتە دکاوە. نابی بابە نابی. قبوڵ ناکەم شتی. زمانی ئینسانی هەر نابیتە فاتەڕەش. عەلا کولی مام سیسۆ بە عەفوەن. یاڵا دەی زمانەکە بکێشە. بلێ. دەزانی چیە بەڕاست پێ بلێم ئەتوو ئەگە هات شکایەتی کرد دیفاعم لێ بکە بکە یعنی وەمەکە خەڵک یعنی بە چاوەکی سوک تەمەشا بکە بلێ ئەو برایە تەعدا لە برا گچکە خۆی دەکا. شەمۆ تو چاوی منی ئەتو بەڕاستی تا بە خودای بە خودای ئەمن نییە هەدۆمە هەدۆ ناخوا جغارەکەت پێ کە دیارە بایر دێ لێ ئێنە بدەی مشکل نیە جۆمە دێ بزانە ئەتو چاوی منی. زۆر مەمنونتم. ئەمن سیقەم هەیە ئەو برایە بزانی چیە وازم مێشکی تەواو نییە. چونکە قسەی حەلەق بەلەق دەکا جارێک دەرێ مبەریدە جارێک دەرێ تەلەڤیزیۆن جارێک دەرێ بە سەحن سەحن تەسەور کە دەرێ سەحن بە منی گۆتێ وەڵا لەمپەکەی دەبا نازانم چ دەبا ئەویش کەلۆم بزی تۆ ئەوەندە بێ ویژدانی شتیان ناکەی ڕاست پێم بڵێم ئەوە لۆ ڕچنە من دەبتەوە ئەمە کە گچکە بووی لە سەربانێ گەمەمان دەکرد ئەمە پاڵەکە پێ لەسەر قەڵدمێ بەرم داوە مێشکی تێک چووە. بەربووە لە مندالی سەر عیشێتەوە نەمێشی ئەگەر قسەی لە بۆت هینا و برد باوەڕی پێ مەکە. وەڵڵاهی جار بە جار وایەکی دەکا ئەوها. دەزانم ئەتوو لۆ زۆر ئەمن دەزانم لۆ ئەتوو زۆر خۆش دەوێ ئەتوو بە شاری شاپلی دەچی. ممنونتم. ئەرە بە قورعان. ڕوحی منی. حتا لە زەبا دەنگۆ ئەوە شاری شاپلە گوتم لا بابا نییە بەس بەوی دەچی. یعنی تقریبا سمێلەکەم ڕێک بەوی دەچی. ئەوجا ئەگەر چەندی پێت کرا نسحەتی کە بڵێ با ئەو برایە گەورەیەت یعنی ئەشیاکان زیاتر ببا ئەتوو کەمتر ببا. کورە تەبیعی دەبی وابی ئەدی کو بابا تو لەوی گەورەتری ئەو لە تو گچکەترە بزانی چی ئەم جۆی دەردەینم بەڕاستە تو ئەتو چاومانی شەمۆ. ئەوجا با شتێکی کەش هەیە پێت بلێم مهمترین نوقتە ئەو کابرایە ژنیشی نەهینایە کاکە ژنت نەهینایە. ئێ خلاص معنە هیچ ژنت نەهینایە تۆ هیچ نایە لۆ چتە تو. تاقم لۆ لۆ چیە تاقم لۆ. وەیە. سپلیتت لۆ چیە. وەیە. موبەڕیدەت لۆ چیە. وەیە. تۆ تە کۆترەکمان هەیە بابە کۆترەک لۆ تو کۆترەک لۆ. وەڵڵاهی با کۆترش دایتێ؟ پشیلە چم دایتێ؟ پشیلەک؟ ئەو پشیلەیە کێ ما ویژدانت هەیە بە قورعان زەمیرت هەیە. ئەمن کورە من هەبە زەمیر ناوم دایتەوە. زەمیراوا. بە قورعان ئەتوم خۆش دەوێ. بە خودای منش ئەتوم خۆش دەوێ زانی لۆ کابرایەکی ڕاستگۆی. ئەتوش بە شاری شاپڵی دەچی. قوربانت بم. تاغا لە کوێیە؟ تاغا بەزەم ئەو برایە من لە شوێن درەیە ئەوە بوویتەوە پیاوە بتای زمانی ژنی من بڕیتن لۆش زمانی ژنی من تکەیە. شەمۆ. تاغا. شەمۆ. شەمۆ. کورە هەستە هەی بێقیمەت هەی هیچ و پوچ. ئەوە چێ دەرێ تو؟ چی بۆ شەمۆ خۆم لە بن ئەو دارە شاردمەوە. ئەتوو لۆ خۆتە شارەوە لۆ دەستی ژنی من تادی دەکەی دەرێ زمانت دەبڕم بە کەتەری زمانی دەبڕی. بەو خودایە شەمۆ ها خودا بە حەقم ئاگەم لە هیچ تەچی نیە ئەو ژنە درۆی دەکە بە خودای بوختانێ بەمە دەکە ئەوە ئەوە دەزانی چێ دەوێ تێکمان بەردە شەمۆ. توخوا عەیب نیە ئەمە لە سەمای دنیا یەکتریمان پارچە پارچە بکەین. توخوا ئەو دنیایە ئەوەندە دەینی برا برای پارچە پارچە بکە لە بۆ موبەڕیدە و لە بۆ تەلاجە و لە بۆ مجەمیدە. لە ئەوێ شەمۆ عەیبە جوان نیە کاکە عەیبە. برا گەورە کاکە کوی دابەش دەکەی دابەش کە ئەمن ڕازیمە ڕازی. ئەجا لێ بگەڕێ ئەمن بە عەدالەت دابەشی کەم کاکە. وەڵا دەزانم تو شەمۆ عەدالەتی. لەسە پانکەی بۆ مراقەشەمە پانکەی عاردی لەگەڵ مجەمیدەی ئەگەر لە یەک جودا بنەوە عاجز دەبن لە یەک. ئێ زۆر چاکە ئەو مجەمیدە بەستەزمانە پێویستی بە هەوا هەیە. ئەو دەزانی چێ شەمۆ. هەواش پێویستی بە پانکەی ئەرزی هەیە. ئەتوو پانکە هەواییەکە لە خۆت ئەوها دەکەی سەری خۆت دەسوڕێن ئەو بایە لێ دەدە بەس ئەو پانکەیە بەتر لە بۆ ئەم زەمینەی دادرێت. ئا شەمۆ بەس یەک داواکاریم لێت هەیە ئەوە 10,000 دووبارەکەمەوە بەس موبەرێ دەکەی بام دێ چێ وەسێتەکی بامە بە خۆ لە دیاری خۆی فێنک دەکردەوە حەزم لێ کورە بابا بە وەختی دانیشتن قسەمان کرد بابا نەمگوت مشکلە نیە حەلی دەکەین بە پارەش بی بە عیلاجی دەکەین عیلاج. ئەما شەمۆ زانی چێ دەکەم مام سیسۆ هەیە مام سیسۆ خۆمان. ئاگام لێ ئەوەندە. ئۆ چەند مەعتی توم کرد وتم شەمۆ برا گەورەی منە شەمۆ هەردوو چاویشم دەربینە قسەی ناکەم. بە خۆی کابرایەکە ڕاستە خەڵکی گوندی خۆشیان دەوێتن پیاوانەیە بەس ئەویش مادی ها. ناوەڵە مادی نیە. بابا زۆر مادی ئەم دەیناسم. دەزانین لۆ مادی نیە. دانیشتیمە جغارەکم دایە. ئەم دەزانین لۆ دەرم مادی نیە. شەم گوت مشتەکت بە حەرایر دەم خۆی لەم توڕە گوتی ئەم نامێ حەرامی ناخۆم. عەلا کولین با ئەمە لە یەکتری عاجز نەبین مشکلی عایلیش گەورە نەبیتن لەسەر ژن و مەشاکل و موبەڕیدە و تەلاجە و شتیوە کاک خۆم. شەمۆ بەس یەک نسعەت بکەم وەلەو حەدم نیە ئەم لە تو کسکەتم نسعەت بکەم بەس بەجێم کەم دە بەقسەی ئەوەی مەکە ئەو ژنەی مەکە. لۆ؟ دوای عالەم پێ دەنەوە ئۆمەرە لە ژنی خۆی دەترسێ. کێ؟ عالم عالم کورە زۆر ئەم بەتەنێ ئۆمەرم نیوەی ئەو کوڕە ئەرزەی ئۆمەرە. واللە وەیە. با پێت بلێم ئەوەی دەلێ ئەمن ئۆمەر نیمە درۆی دەکا. کورە چ بێ نەمیش نەمیش دەمەوە ئۆمەر. عەقڵ باش نیست جوان لۆ دەینێ. بە قوربان بەڕایستە. لە بن ئەو پانکەی دەحەسێەوە کوڕی خۆم. کرد داخۆ دو قسەیان خۆشم لۆ بزانم واللە ڕازیم بە دە پەنجەی لۆت مۆر دەکەم شەمۆ. لە بۆ مالی دنیایە ئەوەندە ئەوەمە بە تەماحکارمە باشە ژنیشت لۆ دەینم و محتەرەمیش دەبی. دەماچەکم لێ. ئەرێ پێم بڵێ ئەلێرە سەگە حەپە حەپی دەکرد چیەوە چوو؟ ئەو ئەو ئەوهای دەکرد کە دەنجی بۆ ئەوە نەدەچوو بە من یانی سەگەکی نەرم بوو نەرم بوو ئەنا تولاس نەبێ کام بوو؟ ئەها ئەو گوجلەک بوو تا ئا تازە ئەوها ڕۆی. کە دەبی دەنجی نەیەتەوە؟ نا وەڵا نا شەمۆ بڕۆین؟ ئا من دەڕۆم ئیشم هەیە ئەتوش عاقڵ بن لەو عالەمی ئەوەندە برای خۆت مەشێنەوە کورە برا برایە کیسەی جودایە. ئەدی کو ئەرە وەڵا کیسەی جودایە. ئەتو جێم دەمەن بەخۆ دەزانی ئەو کەرە هەلە ئەساسەوە ئی خۆم بووە ئەوەش مەوزوعی مبەڕی و تەلەڤزیۆن نییە ها. چیە تەماحی لە کەرەکەش گرت؟ ئا تەبان. دە باشە مادەم مراویەکان لۆ بۆ منە. دە باشە دەی باشە. زوو هەستە هەستە تو. لا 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 لا. باشە تو پێم برێ شەمۆ ئەتوو لەوە لەو کەرە بەستە زمانێک وا بەستە پشتی کردی کێ؟ ئەتوو ئەتوو هەموو تەعدا بە کەرە کردیە؟ ئەدوی تەعدا لێ کردی کو؟ کەری خۆمە. ئێ کەر گوناح بە خۆ زای نە زمانی هەیە نە قسەشی دەکا. کەر کورە؟ نا نا خۆ مەقسەد ئەمە کەرە؟ نا دەرێم ئەتوو لۆ بەستە پشتی کەرەکەی کردی بەستە زمانە. خۆمە. ئی خۆتە؟ ئا، ئی خۆمە. ئەدی باش لۆ کەرەکە نەینا. کێ؟ کەرەکەت بینا بایە مادی بووین. فرۆشتیتم. خۆی؟ قسەم لۆ توش دانێ. ئێ باشە شەمۆ تو هەر دەرێ نیتم نیتم باشە ئەو سێ جغارە کەی تو دەکێشی ها؟ بابا وەزعم باش بووە جێ بدە من ها. ئا. بزانە ئەمە هیچ غەدرێ تو ناکەم. سپاس. پێشم زۆر زۆر ناخۆشە ئەو لا ئەو لای بکەی بلێ وەڵا برای من غەدری لە من کردیە. نا نا مەحتە دەکەم. ئەو کەرەی ئەتوو دەرێی. ئێ. کەرەکی بێ احترام بوو. بێ احترام بوو. احترامی نەکرد. ئا. ئەمن چوومە مەرحەبا لێ دەکەم مشکل چ لە من دایە. ئا زۆر دەست کەر مشکل لەم بدا. ئا زۆر دەست دەست زۆر دەنگەی زۆر ناخۆشە بووە. عەلا کولین کاچ خۆم بە قسە کەس مەکە بە احترام ئەمە مشکلی خۆمان حەل دەکەین. باش ئەم مهم ژنەکم لۆ بینی تا مشکلم حەل کورە ژنیشت لۆ دەچن بە قورئان یەک جوانترین ژنیشت لۆ دەینم. دەم ڕۆزە وا سەکم مام سەوە لا ئەو ڕۆزانە وا پێ قسەی دەکەم. دەزانی چی ئەو پیاوەکی باشە باش یانی شتێنە بەتای مشکلەمان حەل بکە. ئا حەل دەکا وەحدی پێدا. عاقڵ بە. عاقڵ بە دەبێ پیاو عاقڵ نەبی نابێ پیاو. ئەوە ئێستا بوومە پیاو. هەفت، هەشت، نۆ، دە. ئەڵێن مەرحەبا بەخێر بێ. قوربانت بم چاوەکەم. حەیاتم چاوەکەمی. ئەمە لەو گوندەی بەڕاست پێم لە تو زیاتر کەس شک نابێت. بەس یەک یەک دەقە شەمۆ ئەو ڕێزە دەکا 17 دار. 17 نا. یەک دوو سێ چار پێنج شەش. 16 چەند زوو یەکت زیاد کرد. ئا 16 16 ئێ تەواو بلێ سەکەت کە عەفوەن. ئەم لەو برایە بڕێک مشکلەی عایلیمان هەیە لە سەم و بەڕیدە چی مشکلەمان هەیە بەڕاست پێم لێم. ئەتو دەبی لە بۆمان حەل بکەی. ئەوە دەلێ مبەڕیدە لۆ من ئەمش دەلێم ئەو مبەڕیدەیە لە بۆ من. یعنی معقولە ئەم بچم مشارەش بیم مبەڕیدەی ببڕمەوە. نا بابا نا مشا نا مبەردە کو دەبڕێمە مشارێ. چ لێ بکەینەوە؟ دوای ڕاستە تۆ ڕێرە ڕێرە ڕێک دەخەن. ئەتو لەو لای با ئەتوش لەو لای. مبەریدەتان هەیە وەنیە؟ مبەریدە ئەگە ماتۆری کردمانە دوو پارچە نابی. نابی. ئەگە وەتەر پەمپی بکەینە دوو پارچە نابی. ئەوەش نابی. ئەگەر بۆدیەکەی ببین بکەینە دوو پارچە نابی. ئەوەش نابی. ئەها. وەڵاهی وابزانم ئەنگۆ ئەنگۆ دەماغتانیش دەکا بەس زانین چیە یەک شت هەیە ناکەم زۆر زۆر فەقیر حال نەگۆ کاکە ها مبەریدە ئیش دەکا دیوە چیلۆ تو دێ ئەوها تەواو لایە شلێ ئەوها لۆ تو ئەوها ئەجا وەکو علاج دەبی ئەو بایە کو دەبتە تەقسیم دوو بابا دەبیتێ بزانە ئەمە مبەریدەمە ئەها بایەکە وەهاش دێ وەهاش دێ. ئێوە کو عیلاج دەبی ئەوە؟ ئەوە عیلاجی زۆر زۆر بەسیتە ئەوە عیلاجی لە کن مامتانە مام سیسۆ ئەمن عیلاجتان بۆ دەکەم. مام سیسۆ ئەو مشکلەی من حەل بکەی. ئێ دە وەرە بزانە حەل دەبی یان نا بەس وەرە ئەتوو. ئێ ئەتوو پیاو سوعە. ئەم بۆ وەرە بزانە حەل دەبی یان نا. وەرە لەگەرە من. ها وەرە فەرموو فەرموو وەرە. ئا وەرە لێرە ڕاوەستە ئەو چۆنە با بنێ تەماشا کە. ئەتوو هەتۆ ئەتوو شەمۆ بابێ ئەو مەردەی وایە ئەوە میسالە ئەو مەردەی منە ماڵی منە کاتێک بڕۆ لای کاکە هەتە دەی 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 ها ئەها با بڵێن ئەوە غورفەی غورفەکە ئەوەش غورفەکە ئەو ها ئەوە دوو غورفە وایە ئەتوو بڕۆ ئەو غورفەیە ئەتوو بڕۆ ئەو غورفەیە هەرێک ئەم بڕۆ غورفە چی ئەتوو گومڕۆنە بۆ ئێستا پێتان دەڵێ ئەو مەردەی کویش دەکا لۆنگۆ کو بە کەمی دێ ئێ دەباشە لەو فەرزە ئەوە چۆ غورفەیە ئەوەش چۆ غورفەیە دوایێ ئەتو زانی چ بکە ئەم شتەکم بەمەوە کا شەروارە شتەکم ئەتو شەروارەکەم دێ ئەوسا ئەتو شەمۆ لێ ڕاوەستە بڕۆ ئەو غورفێ ئەتو شەدۆ بڕۆ غورفێ بڕۆنە بۆ ئێستا پێتان دەرێم ئەوانە زانی چی ئەوانە دیارە عەقلیان وایە ئەمنیش وەچ عەقلیم گۆ شتەکتان لۆ دەکەم ئێستا وەچ هاتن ئەوجا پێتان دەرێم ها ئەها شەمۆ وەرە هەردۆ وەرە ئەتۆ وەرە ئێرە هەردۆ وەرە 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 ئەها ئێستا ئەو مۆر تەماشا تەماشا کە تەماشا ئێستا ئەو مەردەیە بە مۆلیدەیش دەکە بە خەتی مۆلیدەی نەک بە کارەبای عام یعنی ئا ڕێیشیش نییە. سێک ئەتۆ بگرە لای ئەچۆ لای بگرە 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 ناوە هەوا لۆ تو دەیانە ئەوە دەرێ سپریتە سپریت. هەوا لۆ دەیانە زۆر پێ بکە. بزانە ئەوە معنای ئەو لە غرفەی تو ئەو لایە ئەو لایەش لە غرفەی تو. کورە چییە و ئافەرین با شەڵواریشت ئیستفادەی هەیە.